تەبعەن بە نسبەت بوردومانکردنی تورکیا بۆ ئەم ناوچانە من یەک پرسیارەکەم هۆی بوردومانکردن چییە؟ هۆی بوردومانکردن لە بەرئەوەی هێزی پەکەکە بە شێوەیەکی ناشەرعی لەوێیە. هێزی پەکەکە نە اعتراف بە قەوارەی هەرێمی کوردستان دەکات، نە اعتراف بە دەسەڵات و حوکمڕانی هەرێمی کوردستان دەکات و نە اعتراف بە هیچ کەسێک دەکات. وەکو میر محەی مەنتقەی لێ هاتووە. بۆیە ئەم مەسەلەیە مەسەلەیەکە کە بەداخەوە لە بەرژەوەندی دوژمنانی خەڵکی هەرێمی کوردستانە. بۆیە مانەوەی پەکەکە لەم ناوچەیە بوویتە هۆی ئەوەی نەک تەنها هێزی تورکیا بەڵکو هەندێک هێزی تر بقۆزنەوە و قەوارەی هەرێمی کوردستان بێ لاواز بکەن. بۆیە ئەمە گرفتی سەرەکیە. ئەگینا پەکەکە لە شنگال چیەکە، لە قەندیل چیەکە؟ بەداخەوە کە بەو شێوەیە ڕەفتار دەکەن و بەو شێوەیە خەڵکی هەرێمی کوردستان تووشی نەهامەتێکی زۆر گەورەیان کردووە، بە دەیان، بە سەدان گوندیان چۆڵ کراوە لەبەرئەوەی ئەو شەڕەی نەخوازراوەی لە نێوان پەکەکە و تورکیا هەیە. بۆیە کێ زیان زیان پێکەوتووە؟ هەر هەرێمی کوردستان. بۆیە ئامانجی پەکەکە لاوازکردنی هەرێمی کوردستانە کە ئەمە لەگەڵ بیرۆکەی دوژمنانی هەرێمی کوردستان خۆی دەگرێتەوە. بۆیە ئەمە قەزیە ئەساسیەکەیە. فەرموو.